Section 1 The Sea Chest بەشی یەکەم سندوقە دەریایەکە واتە جێمباسی سندوقە دەریایەکەی کاپتن بیلی بۆنسمان بۆ ئەکات. جێمەڵێت I told my mother everything هەموو شتێکم بۆ دایکم گێڕایە کەواتی ڕوویداوە. We were very frightened and didn't know what to do. هەردووکمان زۆر ترسا بووین و نەشمان ئازانی چی لە کاپتن و تەرمەکەی بکەین. If I went to see Dr. Livesey as the captain had told me to do, ئەگەر چوبام بۆ بینی دکتۆر لیڤیسی هەرکۆی کە کاپتن پێش مردنی پێوتم I would have to leave my mother alone ئەوە ئەبوو دایکم بەتەنها بەجێ بهێڵم. And my mother's safety was my priority. لە هەمان کاتدا سەلامەتی دایکم ئەو لەوێتی من بووە تا شتی لە پێشنەی من بوو. On the other hand, لە لایەکی ترەوە it also seemed too dangerous for us to stay at the inn. لە لایەکی ترەوە بۆ هەردووکمان زۆر مەترسیدار بوو تاوەکو لە میوەخانەکە بمێنینەوە. مەش لەبەر بڵاینمان چونکە بڕای بوو سەعات 10 بگەڕێتەوە. At last we decided what we ought to do. لە کۆتاییدا من و دایکم بڕیارماندا کەوا پێشتەکە چی بکەین و پلانەکەمان چی بێت. جمەڵە پلانەکەمان بەو جۆرە بوو. یەکەم جار we needed to go to the nearest village to get help. پێویستیە کە من و دایکم بچین بۆ نزیکترین گوت لە میوانخانەکەمان تاوەکو داوای هاوکاری بکەین. دووهەم we would come back to open the chest. دواتر ئەگەڕێینەوە و سندوقەکەی کاپتن ئەکەینەوە. سێهەم take the money the captain owed us. ئەو پارەیە لە سندوقەکەدا بین کە کاپتن قەرزداری ئێمەیە before anyone else came forward. پێشەوەی هەر کەسێکی تر بێت و سندوقەکە بەرەد یاخود بیبات. ئاگادار بەکاڵ هەر کەسێکی تر مەسی لە the blind man و جەماعەتەکەیەتی. But when we got to the village, no one wanted to return with us to the Admiral Bimbo. بەڵام کاتێک گەیشتینە گوندەکە هیچ کەسێک نەیدەویست لەگەڵمان بگەڕێتەوە بۆ میوانخانەکە. بزانین بۆچی. خاڵی یەکەم جمەڵێت Some of the men had heard of the trouble Captain Flint. چونکە هەندێ لە پیاوانی گوندەکە گوێبیستی چیرۆکی مەترسیداری کاپتن فلین بوون ئاخۆ ئەم کاپتن چەنە مەترسیدارە هەر بۆی نانەوێت خۆیان بخەنە مشکلێکەوە کەوا شتەکە پێویست ببە کاپتن فلینتەوە. و خاڵی دووهەم وتی بەشێکیان had seen strange men on the road that day. بەشێکیان لەسەر ڕێگای گوندەکە پیاوی نامۆیان بینیەوە. پیاوی نامەوەتە پیاوانێکەوە خەڵکی گوندەکە نین بەڵکو دەرەوەی گوندن. سێهەم داناوتی some of them وتی بەشێکی تریان had seen a sheep in a nearby bay. کەشتیان بینیەوە لە نزیک کەنجاوەکە. و خاڵی چوارەمیش they were all too frightened to leave their houses. هەمویان زۆر ترسا بوون و نانەویست ماڵەکانیان بەجێ بهێڵن. واتە گشتیان زانیان کەوا ئەمە پێویستە بە کاپتن فلینتەوە کە کاپتن فلینتیش یەکێک لە مەترسیداترین چەچەکان و لەبەرەوە هیچیان ئامادەین خۆیان تووشی مشکلە بکەن بۆ مەبەستە. پاشان جیمەڵێ we decided to go back to the inn alone to carry out our plan. من و دایکم بڕیارماندا بەتەنها بگەڕێینەوە میوانخانەکە تاوەکو پلانەکەمان جێبەجێ بکەین. ئەو پلانێکەوە باسمان کرد. One man gave me a gun in case we were attacked. جیمەڵێ پیاوێک چەکێکی پێدام لە حاڵەتی ئەوەی هەر کات دێرجمان کرا سەرخۆمان پێ بپارێزین. And a boy said he would ride to the doctor's house to get help. و منداڵێکش وتی من بۆ ماڵی دکتۆر لیڤیسیەتم تاوەکو داوای هاوکاری لێ بکەم بۆ ئێوە. When we arrived back at the inn, کاتێک گەڕاینەوە میوانخانەکە nothing had changed. هیچ شتێک نەگۆڕابوو. We locked the door, lit a candle, and holding each other's hands. دەریاکەمان قفڵدا و هەروە مۆمێکمان هەڵ کرد و دەستی یەکترمان گرت. We walked into the room where the captain lay. بەرەو ئەو ژوورە چونکەوە کاپتن لێی پاڵکەوت بووەتە تەرمی کاپتنی لێبوو. I went down on my knees, کەوتمە سەر چۆکەکانم. On the floor near the dead man's hand was a small round black piece of paper. لەسەر ئەرزەکە لە نزیک دەستەکانی کاپتن پارچە کاغەزێکی ڕەشی بچووک هەبوو. The black spot ئەمە نیشان ڕەشەکە یاخود پەڵا ڕەشەکە بوو کە پی و دای بە کاپتن. I picked up هەڵم گرتەوە written on one side where the word is. لە لایەکی پارچە کاغەزەکە نووسرا بوو You have till tonight. تۆ تاوەکو دەی شەو کاتت هەیە. Luckily for us, it was still only 6 o'clock. خۆشبەختانە ئەو کات تەنها سەعات 6 ئێوارە بوو. واتە 4 ساعات کاتمان مابوو. I anxiously looked in his pockets for the key to the chest. من بە نیگەرانیەوە سەری گیرفانەکانی کاپتنم کرد تاوەکو کلیلەکە بدۆزمەوە کلیلی سندوقەکەی.
But I found nothing بەڵام هیچم نەدۆزیەوە. Then finally I saw it on a piece of string around his neck. تا لە کۆتاییدا لە ملوانکەیەک لە ملی کاپتندا کلیلەکەم دۆزیەوە بینیم. I cut the string. ملوانکەم قرتاند and we went quickly upstairs to find the chest. بەخێرای لەگەڵ دایکم چووینە قاتی سەرەوە تاوەکو سندوقەکەی بدۆزینەوە واتە کاپتن لە قاتی خوارەوەی و سندوقەکەشی لە قاتی سەرەوە. جیم لە وەسفی سندوقەکە ئەڵێ It was old and well used like any other sailor's chest. وەکو هەموو سندوقی دەریاوانێکی تر سندوقێکی کۆن و بەکارات و دیار بوو. And it had the letter B burned on it. بەڵام لەسەر سندوقەکەدا PTB هەبوو کە بۆ بیلی بۆنز ئەگەڕێتەوە ئەڵێ لەسەری نەخشەندرا بوو یاخود سوتێنرا بوو. دایکم گوتی Give me the key. پاشان جیمەڵێت Although the lock was difficult to open هەرچەندە قفڵەکە قورس بوو بۆ کردنەوە But my mother turned it and opened the lid in a moment. بەڵام دایکم سوڕاندی و لە لەحزەیەکدا قفڵەکەی کردەوە. پاشان جیم وەسفی ئەو شتانەکە کەوا لەناو سندوقەکەدا بوون و ئەڵێت At the top there was a carefully folded suit. لەسەری سەرەوە قاتێکی جوانی قەتکراو هەبوو. Under that لەژێر ئەوەش there were too many things to count. زۆر شتی تیا بوو تاوەکو بۆتان باسکەم. یەکێ لەمانە some pistol هەندێک چەک a large piece of silver پاچێکی گەورە لە سلڤەر and an old Spanish watch و هەروە ساعتێکی کۆنی ئیسپانی and many more small objects و هەروە چەند کەلوپەلێکی تری بچووکشی لەگەڵدا بوو. At the very bottom of the chest لە بنکی ئەخود لە بنی سندوقەکەدا لە packet covered in cloth پاکەتێکی تیا بوو کەوا بە پارچە قماشێک دەورە درابوو و هەروەها a heavy bag that held gold coins و هەروە جانتایەکی قورس کەوا پڕ بوو لە دراوی زێڕی. سڵاو لە بێخۆنکاری ئازیز. ئەمە سندوقی کاپتن بیلی بۆنسە و دەستم گوتیوە مەڵە چۆن تۆزێک وەرە پێشەوە ئەم سندوقێکی کۆنی دەریاییە an old well used لە سەریدا PTB هەبوو B کە بۆ کاپتن بیلی بۆنس ئەگەڕێتەوە. جیم و دایکی لای سندوقی کاپتن بەم جۆرە دانیشت بوون. دایکی جیم داوای کلیلەکە لە جیم بکات و جیم پێدا. دایکی جیم خۆی سندوقەکە ئاکاتەوە ئاگادار بن. بەم جۆرە بزای ناو سندوقەکە چی تایە و چی تیا نییە. پاشان جیمەڵێت لە بەشی سەرەوە at the top there was a carefully folded suit قاتێکی جوانی قەتکراو هەبوو دیارە قاتی کاپتن بیلی بۆنسە. ئەمە بەشی سەرەوەی سندوقەکەمانە. Under that there was a large piece of silver لە ژێرەمەشدا سێ شت هەبوو یەکێ لەمانە پارچێکی گەورە لە سلڤەر and an old Spanish watch ساعتێکی کۆنی ئیسپانی and some pistol و هەروە هەندێک چاک وەکو خەنجەر و دەمانچە و شمشێر و ئەم بابەتانە. تا دانش many more small objects زۆر کەلوپەلی بچووکی پەیوەستدار بە دەریاوان وەکو ئەمانە دووبارە سەعات و هەروەها بەم جۆرە و هەروە سندوقی بچووکی دەریایی تا کۆتایی. at the very bottom of the chest لە بنکی سندوقەکە there was a packet covered in cloth پاکەتێکی تیا بوو کەوا بە پارچە پەڕۆک دەورە درابوو. بزانین ئەم پاکەتە چییە. and also هەروەها there was a heavy bag of gold coins و هەروە جانتایەکی قورسی تیا بوو کەوا دیار بوو دراوی زێڕینی تایە. با سەیری ئەو دوو شتە بکەین کەوا لە بنی سندوقەکەدا بوو. یەکێ لەمانە جیموتی a heavy bag جانتایەکی پڕ لە پارە. بزانین چی تایە. ئەگەر بیکەینەوە ئەبین خشە خشیتی دیارە پڕ لە پارە. سەیریکە هەروکۆی بینن بەڵێ پڕە لە دراو. ئەمە بەشی یەکەمیان. بەشی دووهەمیان a packet covered in cloth پاکەتێکەوە بە پارچە پەڕۆیەک دەورە درراوە. بزانین ئەخۆ ئەم پاکەتە چییە. ئەگەر لەسەر سندوقەکە بیکەینەوە ئەم پاکەتە بەگومان دکتۆر لەویسی کاتەوە بەڵام من لێتان سپۆیڵ دەکەم پێشوەختە پێتان ئەڵێم. پاکەتێکە تا پۆشتاوە هەروکۆی بین دوو شتی تایە a book دەفتەرێک کە ئەمە دەفتەری ژمێریاری کاپتن بیلی بۆنسە
ئەم دەفتەرە چەند شتێک لە خواگرێ چەند ناوێک name of ships ناوی ئەو کەشتانی کەەوە کاپتن نقمی کردوون و هەروە مەنی و هەروان ئەو بڕە پارەیەشی کەەوە کاپتن دەستی کەوتۆ لەم کەشتیانە و هەروەها لە هەمووی گرنگتر ئەم پارچێ بوو ئەمە the map of the treasure ئەمە نەخشەی گەنجینەیەکە سەیریکە باسیەکە جیمەڵە دیوێکیان نەخشە بوو چەند ڕێد کڕۆسێکی تیا بوو هەروان شوێنی نەخشەکە و شوێنی چەک و کۆمەڵە شتێکی تر و دیوەکە تریشی کۆمەڵە ژمارە و ڕێنمایی بوو کەوە پێوتی لەکوێ گەنجینەکە بدۆزیتەوە دایکم گوتی Let's take what he owed us and not a penny more. بە ئەوەندە ببین کە قەرزدارمانە و یەک فلس زیاتر نا. and she began to count out the coins دواتریش دایکم دەستی کرد بە ژمارنی پارەکان پاشان جیمەڵێت it was a long and difficult job ژمارنی پارەکان بۆ دایکم کارێکی قورس و درێژخایان بوو because the coins were all from different countries and sizes لەبەرەوەی پارەکان گشتی هەم هیوڵاتی جیاواز بوون هەمیش قەباران جیاواز بوو بۆ واتایەکی تر وادای بنین لەم جانتە پارەدا هەم دۆلار هەیە هەم دینار هەمیش درهەم بۆی ژماردن و حیساباتی ئەم پارە جیاوازانە تا حەدێ قورسە پاشان جیمەڵێت when we had counted out about half of our own money کاتێک نیوەی پارەکانی خۆمان شمارد بوو واتە ئەگەر بێت و کاپتن 100,000 قەرزاری ئێمە بوو بێت ئێمە تەنها 50,000مان جیا کردبەوە لە پڕ شتێک ڕوویدا ئەڵێ I suddenly heard the tapping of the blind man's stick on the road لە پڕ گوێبیستی دەنگی تەپەتەپی گۆچانەکەی پیاوکوێرەکە بووم کە بە ڕێگەکەدا ئەهات we sat holding our breath لەگەڵ دایکم دانیشتین و هەناسی خۆمان گرواتە بێدەنگ بوون هیچمان نەکرد then the stick banged on the indoor دواتر گۆچانەکە دای لە دەرگای میوانخانەکەمان and we heard the handle being turned and then silence گوێمان لێ بوو دەستکی دەرگاکە دەکرایەوە دواتریش بێدەنگ بوو دەستکەکە ئەنی چیتر نەئەچۆڵا دەنگی لێوە نەئەهات at last لە کۆتاییدا the tapping started again دووبارە تاپەتەپی گۆچانەکەی بلاینمان دەستی پێکردەوە but this time it became quieter and quieter as the man walked away هەروەکو بڵێ ئەم جاریان دەنگەکە نزمتر نزمتر ئەبەوە وەکو ئەوەی بڵێ پیاوەکوێرەکە دوورەکەوێتەوە نەک بەرەو میوانخانەکە بێت پاشان جیمەڵێت not long after that زۆری نەخان دوای ئەم ڕووداوە we heard a whistle blow up far up on the hill گوێبیستی دەنگی فیکەیەک بووین لە دوورەوە لەسەر گردەکە هات that was enough for us ئەم فیکەیە بەس بوو بۆ ئێمە هەر بۆ دایکم گوتی I haven't counted enough to pay his bill, but I'll take what I have. من بەقەت بڕی پسوولەی قەرزەکانم پارەکەم نەژماردووە بەڵام ئەوەندەی ژماردوومانە دەیبین جیمەڵێ دایکم ئەمەی گوتی هەڵسا سەرپێکانی و هەروە منیش گوتم and I will take this instead of the rest of the money and I picked up the packet covered in cloth و هەروە منیش گوتم لە جاتی ئەو قەرزی کە ماوە منەو پاکەتە هەڵدەگرم کەوە بە پارچە پەڕۆیەک دەورە دراوە We went as quickly as we could down the dark stairs and out onto the road. ئەوەندەی لە تواناماندا بوو بە قادرمە تاریکەکاندا ڕۆشتینە خوارەوە بۆ سەر ڕێگاکە. We were on our way back to the village when we heard the sound of someone running. لە ڕێگا بوون بۆ گەڕانەوە بۆ وڵاتێکە کاتێک ئەمە لە دەنگی کەسێک بوو ڕای دەکرد. First in the distance and then getting nearer. سەرتا دەنگەکە دوور بوو پاشان نزیکتر دەبووە واتە دەنگی کەسەکە لە دوورەوە ئاهات پاشان وردە نزیکترە بۆ وەکو بڵێ کەسەکە بۆ لای ئێمە دێت Let's take the money and run. I feel I'm going to faint. تۆ پێویستە پارەکە ببەیت و بەردەوامیت لە ڕاکردن. من وا هەست دەکەم دەبورێمەوە. پاشان جیمەڵێ She fell on my shoulder دایکم کەوتە سەرشانم دیار لەمان دوێتیانە Luckily we were near a little bridge خۆشبەختانە من و دایکم لە نزیک پردێکی بچووک بووین and with some difficulty بە زەحمەت I managed to pull her under it بە زەحمەت توانم دایکم بخەمە ژێر پردەکەواتە لە وای دابنێم تاوەکو سەلامەت بێت Section 2 The Last of the Blind Man بەشی دووهەم کۆتایی پیاوەکوێرەکەواتە مەرگی پیاوەکوێرەکە جیمەڵێ Moments later دوای چەند ساتێک 7 or 8 men came running towards the inn حەوت بۆ هەشت پیا و بینیم ڕانێکە بەرەو میوانخانەکە ئێمە In front لە پێشیانەوە There were 3 men holding hands لە پێشیانەوە سێ پیاو هەبوون دەستی یەکتریان گرت بوو Then in the weak moonlight دواتر بەهۆی ڕووناکی مانگەوە
I could see that in between the other two was the blind man. بینیم لەم سێ پیاوە لە ناوەڕاستیان blind manەوە تا دوو پیاوەکە دەستی blind maniان گرتووە و بە blind mandەوە سێ کەسەکە. blind man هاواری کردو گوتی Go in, بڕۆنە ژوورەوە. پاشان جیمەڵێ several men went to the door of the inn and finding the door unlocked. چەند پیاوێک بەرەو دەرگای میوانخانەکە ڕۆیشتن و بینیان دەرگەکە دانەخراوە دەرگەکە کراوەتەوە. They went inside چوونە ژوورەوە. Two of them stayed outside with the terrible blind man. دوو لە پیاوەکان لە دەرەوە مانەوە لەگەڵ blind man. There was a moment's silence. چەند ساتێکی بێدەنگیان بەڕێ کرد. Then a cry of surprise. پاشان یەکێک هاواری کرد. هاوارەکە پێچ و هاواری شۆکبوون سوپرایز بێت. And a voice shouting from the house. دەنگێک لە میوانخانەکە هات و وتی Bill is dead! Bill مردووە. پیاوەکوێرەکە جنێویدا وتی Look in his pockets, then find the chest. سێری گیرفانەکانی بکەن و ئەم سندوقە بدۆزنەوە. A little while later, one of the upstairs windows was thrown open and someone shouted out to the blind man. یەکێک لە پەنجەرەکانی سەرەوە بە خێرایی کرایەوە پیاوێک بانگی پیاوە پیرەکەی کرد و گوتی Pew! Someone has been in the chest! گوتی پیو کەسێک لای ئەم سندوقە بووە. پیوش بە تووڕێیەوە گوتی Isn't it there? لێی نییە؟ مەبەستی لە نەخشەکەیە. پیاوەکەش گوتی The money is here, but there is none of Flint's writing. وتی پارەکەی لێیە بەڵام نووسینەکانی فلینتی لێ نییە. نووسینەکانی فلینت واتە نەخشەکەی فلینت. هەرکە پی گوێبیستی ئەم قسانە بوو هاواری کرد و گوتی It is these people of the inn. ئەمە کەسانی ناو میوانخانەکە بوون. It is that boy. ئەمە ئەو کوڕە بچووکە بوو. Why didn't I take his eyes out? بۆچی چاوەکانیم دەرنەهێنا؟ پاشان پیو بەردەوام دەبێت لە هاوارکردن و ئەڵێت They were here earlier. ئەوام زووتر لێرە بوون. The door was locked when I came. پێشتر کە هاتم دەرگاکە داخرا بوو. Go and find them. بڕۆنە و خێرا بیان دۆزنەوە. جیمەڵێت Just then came the whistle we had heard before. گوێمان لە هەما دەنگی فیکە بۆوەکەوە پێشتر گوێمان لێ بوو. That time it came from the direction of the village. ئەم جارە دەنگەکە واتە دەنگی فیکەکە لە لای لادێکەوە هات. یەکی لە پیاوەکەم وتی Dirk has blown the whistle again. دووبارە دەرک فیکەی لێتە. That means he has seen someone coming. Let's leave. وتی ئەمە ژواتای ئەوەیەکەوە کەسێکی بینیوە دێ. Let's leave. بە ئێرە بەجێ بهێڵین. پیو هاواری کردی وتی Keep looking. بەردەوامن لە گەڕان. The boy and his mother can't be far away. دایک و کوڕەکە نابێ لێرە زوو کەوتنەوە. We all must have it. خەریکە بەدەستی ئەهێنین. And you want to run away? ئاشتانەوێت ئێوە ڕابکەن? You will be as rich as kings if we find it. دنیاتە نەکەمەوە. ئێوە وەکو پاشایەک دەوڵەمەند دەبن ئەگەر بیدۆزینەوە. کاتێکە لە بیدۆزینەوە سیلا نەخشەکەیە. یەکێک لە پیاوەکەم وەڵام پیودایە گوتی Hang it پیو. Why don't we go? We have got the bag of the money. بۆ ئەستە پیو. بۆچی نەڕۆین؟ ئەوەنی جوانتە پارەکەمان دەستکەوتووە؟ جیمەڵێت هەرکە پی گوێبیستی ئەم وەڵامە بوو. پیو started trying to hit the man with a stick. دەستی کرد بە لێدانی لە پیاوەکان بە گۆچانەکەی. As the fight went on, کاتێک ئەوان بەردەوام بوون لە شەڕەکە. The sound of horses galloping came from the top of the hill. گوێمە لە دەنگی ئەسب بوو کە لە سەروی گوردەکەەوە ئاهات واتە گوێبیستی دەنگی پێی ئەسب بوون ئاهاتم بەرەو میوانخانەکە. The sailors quickly stopped fighting. دەریاوانەکان بەپەلا وەستان لە شەڕکردن and ran away. ڕایان کرد. Leaving پیویان بەجێهێشت anxiously tapping up and down the road alone. پیویان بەجێهێشت بە جۆرێک بوو پیوکەوە نەیەزانی بۆ کام لە ڕابکات و حەد بە گۆچانەکەی ئەیدا لە ئەرزەکە و نەیەزانی بۆ کام لە ڕابکە وەتا پیو بەتەنها مابەوە. Just then 4 or 5 horses appeared in the moonlight. هەردوای ئەمە 4 بۆ 5 ئەسب دەرکەوتن. Galloping down the hill towards the inn. لە سەری گوردەکە ئاهاتنا خوارەوە بەرەو میوانخانەکە. Pew screamed and not knowing in which direction to go. Pew هاواریە کرد و نەیەزانی بۆ کام ئاڕاستێ بڕوە. Run right under the first horse. Down he went with a terrible cry. بۆ لای ڕازڕای کرد و کەوتە ژەر قاچی یەکەم ئەسپەوە و پاشان هاواری لێدا. The horses came to a stop and I recognized the boy that had gone from the village to get Dr. Livesey. ئەسپەکان هاتن وەستان و من لە ناویاندا کوڕێکم ناسیەوە هەمان ئەو کوڕە بکەوە وتی لە گوندەکە من دەچم بۆ هاوکاری تاوکو دکتۆر لیڤیسی بێنم. With him were several law officers who had met on the way to the doctor's house. ئەم کوڕە کاتێ ڕای کرد و بەرەو ماڵ دکتۆر لیڤیسی لە سەر ڕێگەی خۆی ئەم ئۆفیسەرانی بینی بوو پێی وتبوون هەر بۆی لەگەڵ ئەوان هاتەوە. Pew was dead.
پیو مرد. دوای مردنی پیو جیمەڵێت We went back to find my mother and carry her to the village. ئێمە گەڕاینەوە تاوەکو لای پردەکە دایکم بدۆزینەوە و هەڵی بگرین بۆ گوندەکەی بەرین. There she recovered well after a little while. دوای ماوەیەکی زۆر کەم دایکم لەوێ چاپ بووە واتە هۆشی هاتبووە بەرخۆی. The law officers rode on to the nearby bay. ئەفسەرەکانیش بەڕێکۆت بوون بۆ لای کانداوە نزیکەکە. But they were too late. بەڵام زۆر دواکەوتن. The strange ship had already gone. کەشتە نامۆکە کانداوەکەی بەجێهێشت بوو. And probably the rest of the pirates with it. و هەروە دەشێت جیمباگرەوە قسەکە دەشێت چەتەکانیشی هەر لەگەڵ بوو بێ. نازانە یاخۆ چەتەکان ئەماونەوە یاخود ئەوانیش ڕۆیشتون. پاشان جیمەڵێ When the leader of the men کاتێک سەرکردەی پیاوەکان واتە سەرکردەی ئۆفیسەرەکان Mr. Dance کە ناوی Mr. Dance returned from the bay ئەگەڕێتەوە لە کەنداوەکە. جیمەڵێ I told him everything that had happened. هەموو شتێکم پێگوتکەوە چی ڕوویدا و چ باسە. Mr. Dance وتی They wanted something more than the money. وتی جیم بە پێ قسەکان بێ ئەوان شتێکیانەوە کە ئەو شتە زۆر زیاتر لە پارە. Well then, what on earth were they trying to find? باشە پێ دووە ئەوان ئانەوێت چی بدۆزنەوە؟ جیمەڵە وەڵامدایە گوتم I believe I have what they want in my pocket. جیم وتی پێم وابێ ئەو شتم لا کە ئەوان ئانەوێت شتەکەش وا لە گیرفانمدایە. And I would like to get it to Dr. Livesey so that it will be safe. و حەزیش دەکەم بیدەم بە دکتۆر لیڤیسی چونکە پێم وایە لای ئەو سەلامەت ئەبێت. Mr. Dance گوتی Of course boy بێگومان کوڕی خۆم. I shall go there myself and tell him all about this. Why don't you come with me? من هەر خۆم پێویستە بچم بۆ لای دکتۆر لیڤیسی و مەسەلەی بۆ بگەڕمەوە بۆچی تۆش لەگەڵ مندا ناهیت؟ Section 3 The Captain's Papers بەشی سێهەم پەراوەکانی کاپتن. جیمەڵێ We found Dr. Livesey at the hall where he was having dinner with the squire. ئەڵێ من و Mr. Dance لە هۆڵەکە دکتۆر لیڤیسیمان دۆزیەوە کەوا لەوێ نانی ئێوارەیە خوارد لەگەڵ کوێخا. هەوڵ مەبەستی لە ماڵی کوێخایە. A servant led us through the great house to the library. یەکێ لە خزمەتکارەکانی سکوار ڕێنمونی ئێوەی کرد بەناو خانووە گەورەکەدا بۆ کتێبخانەکە. کە لە کتێبخانەکەدا where both men were smoking their pipes next to the fire. لە کتێبخانەکەدا هەردوو پیاوەکە کە مەبەستی لە دکتۆر و سکوارە جگەران دەکەشە لە نزیک ئاکردانەکە. پاشان جیم لە وەسفی سکواردا ئەڵێ The squire was a tall, strong man with eyebrows that were very black and moved a lot when he spoke. کوێخا پیاوێکی بەهێز و باڵا بەرز بوو. برەوەکانی زۆر ڕەش بوون و هەروە زۆرێک دەجوڵا و کاتێک قسەیە کرد. پاشان سکوار بەدەنگێکی بەرزەوە ئەڵێ Come in, Mr. Dance. What is your Barras Dance? لە هەمان کاتدا دکتۆر وتی Good evening, ئێوارەتان باش. What brings you both here today? چ شتێک ئەمڕۆ ئێوەی هێناوە بۆ ئێرە؟ جیمەڵێ Mr. Dance stood up and told his story. Mr. Dance هەڵسا سەر پێ و تەواوی چیرۆکەی گێڕایە کەوا چی ڕوویداوە. And the two gentlemen listened with surprise and interest. و هەروە دوو پیاوەکەش بە سوسڕمان و ئارەزووە گوێیان ڕاگرت بوو. کاتێک Mr. Dance لە قسەکانی تەواو بوو دکتۆر گوتی And so Jim, you have the thing they wanted. ڕاستە جیم تۆ ئەو شتت لایە کەوا ئەوان دەیانەوێت مەبەستی لە چەتەکانە. جیمیش ئەڵێ منیش لە وەڵامدا وتم Yes sir بەڵێ گەورم. And I gave it to him. پێم دا. He held it for a moment and then put it carefully in his pocket. بۆ ماوەیەک هەڵی گر بەدەستیەوە سەیری کرد پاشان بە وریاییەوە خستێنە و گیرفانەکانی. دوایەمە جیمەڵێ کوێخا گوتی Mr. Dance will go home, but I think Hawking should stay at my house tonight and we should give him dinner. گوتی Mr. Dance ئەڕاتەوە ماڵەوە بەڵام پێم وابێ پێویستەکە جیم لای من بمێنێتەوە و نانێکی ئێواری باشی بدێنێ. جیمیژاڵێ And so I ate a wonderful dinner at the hall while we talked. جیمیژاڵە کاتێک قسەمانەکە لەسەر مێزی ناخواردنەکە نانێکی زۆر باشم خوارد. پاشان جیمەڵێت سکوار کوێخا گوتی I've heard of this man Flint. من گوێبیستی ئەم پیاوە بووم بە ناوی Flint. تڕانوونی وای گوت وەتە سکوار ناوی خۆیەتی. He was the most dangerous pirate that ever sailed. ئەمە مەترسیدارترین کەتەیە تاوەکو ئێستا دەریاوانی کردبێ. I have seen his ship. کەشەکەیم بینیەوە with terrible eyes painted on sails. لەسەر کەشەکەیدا چاوی ترسناک لەسەر چارگۆکەی نەخشێنراوە. جیمەڵێ هەر کە دکتۆر گوێبیستی مەقسانە بوو گوتی But did he have money?
بەڵام ئایا ئەم فلینتە پارەی هەبوو؟ پاشان سکوار بەرزە گوتی Money? پارە؟ Haven't you heard the story of his treasure? ئەیگوێت بیستی چیرۆکی گەنجینەکەی ئەو نەبووی؟ What were those scoundrels looking for if not money? ئەگەر پارە نەبێت ئەم چەپەڵانە بە تۆ چی دەدەگەڕێن؟ مەمەسیلە چەتەکانە. جیمەڵێ پاشان دکتۆرەڵێ Just tell me, بەس پێم بڵێ. If I have information in my pocket about where Flint buried his treasure, what does that mean we should do? بەس پێم بڵێ ئەگەر من زانیاریم هەبێت دەربارەی ئەو شتێکەوە فلینت شاردوێتەوە لەناو گیرفانەکەمدا ئەوە واتای چی و ئەبێ چی بکەین ئێمە؟ جیمەڵە سکوار هاواری کرد و گوتی What does it mean? ئەوە واتای چییە؟ ئەمە واتای ئەوەیە if we have the information you are talking about, it means that I will go to Bristol and buy a ship, and we will find the treasure if we have to spend a year looking for it. ئەو واتای ئەوەی کەوە ئەگەر ئێمە زانیاریمان هەبێت دەربارەی ئەم ترەژەیە ئەم گەنجینەیە ئەوە واتای ئەوەیە من نەچم بۆ بریستۆڵ و کەشتێک ئەکڕم و دەستەکەین بە دۆزینەوەی ئەم گەنجینەیە تەنانەت ئەگەر بێت 1 ساڵیش بۆ دۆی دەبگەڕین. پاشان دکتۆرەڵێت Very well, زۆر باشە. And put the packet on the table in front of him. دکتۆرم قسەی کرد و پاکەتەکەی لەسەر مێزەکەدان لە پێش خۆی وە گوتیشی Now then, if Jim agrees, I will open the packet, and he started to open the cloth that covered in. وتی ئەگەر جیم ڕازی بێت ئەوە من پاکەتەکە کەمەوە وهەروە دەستی کرد بە کردنەوەی ئەو پەڕۆیکەوە لە دەوری پاکەتەکە بوو. جیمەڵە inside were 2 things. لەناو پاکەتەکەدا دوشتی تیا بوو. یەکەم دانە a book and a roll of paper. یەکەم دانە کتێبێک بوو دووهەمیش وەرەقەیەکی کاغەزێکی لودراو بوو. The book was full of names and numbers and dates. جیمەڵە کتێبەکە پڕ بوو لە ناو و ژمارە و بەروار. سکوار گوتی This is Billy Bones' account book. ئەمە کتێبی ژمێریاری بیلی بۆنسە. The names are the ships that he sank. ناوەکان ناوی ئەو کۆشیانکەوە ئەو نقمی کردوون. And the numbers show the money he took from them. و هەروە ژمارەکانیش بڕی ئەو پارە نیشانەداکەوە کاپتین بیلی بۆنس لەو کەشتیانەی بردووە. پاشان جیمەڵێ The doctor carefully opened the rolled up paper and we saw a map of an island. جیموتی دکتۆر بە وریاییەوە کاغەزە لوردراوەکەی کردەوە و بینیمان لە ناویدا نەخشەی دورگەیەکە. Complete with latitude and longitude. Names of hills and bays. A large hill in the center named the Spyglass. لەناو نەخشەکە تەواو کراوە بە هێڵی درێژی و پانی و ناوی گردەکان و کەنداوەکان و هەروە گردێکی گەورە لە ناوەڕاستی نەخشەکەدا هەبوو کە ناوی لێنرا بوو گردی Spyglass. And every detail that a captain knew would need to bring a ship in safely. و هەروە نەخشەکە هەموو ئەو ڕێنمایەتیە بوو کە کاپتنێک پێویستیە بوو بۆی بتوانێت کەشتێک بگەێنێت بۆ دورگەیە سەیفلی بە سەلامەت. There were 3 red crosses. One was in the southwest and had these words next to it. Bag of treasure here. و هەروە جمەڵێ لەسەر نەخشەکە 3 هەڵی سوورشی لەسەر بوو. کێکی کەندە کەوتە باشووری ڕۆژ ئاوە ئەو نووسینێتە نیش بکە نووسرا بوو خەزێنەی گەنجینەکە لێرەیە. And the second red cross و هەروە دووەم هێڵی سوور showed where some silver was buried. و هەروە دووهەم دانەش ئەو نیشانەداکەوە هەندێک زیو لەکوێ شاردراوەتەوە. And the last one, the third one, کۆتا دانە و سێهەم دانە showed where some weapons were buried. ئەوە نیشانەداکەوە هەندێک چەکی لێیە. There were detailed notes and instructions on the back of the map. و هەروە جمەڵێ لەسەر پشتی نەخشەکە واتە لە بەشی پشتەوەی ڕێنمایی و تێبینی هەبوون. I didn't understand the map, but the squire and Dr. Livesey were very excited. جمەڵێ من لە نەخشەکە نەئەگەیشتم بەڵام دکتۆر گوێخوا زۆر بە جۆش و خۆش دەرەکەوتن. پاشان سکوار قسێک ئەکات و ئەڵێت By tomorrow evening I shall be in Bristol. پاس پێی ئێوارە ئەبێ من لە بریستۆڵ بم. Then in 3 weeks' time we will be sailing the best ship. لەماوەی 3 هەفتەدا ئێمە باشترین کەشتی لەگەڵ خۆمان دەبین with the most efficient crew in England. هەروە لەگەڵ باشترین و لێهاتووترین و بازمووترین تاقمی دەریاوانی لە ئینگلتەرا. Jim Hawkins, you'll be a cabin boy. And you, Dr. Livesey, you will be the ship's doctor.
تۆ جیم تۆی بە خزمەتکاری کەشتێکە و هەروە لیڤیسی تۆژەی بە دکتۆری کەشتێکە and I will be the admiral و هەروە منش ئەبم بە ئەدمیرال ئەفسەری پلەیەکی دەریا. We will take my men Redruth, Joyce and Hunter too و هەروە پیاوەکانی خۆشم دەبم Redruth و Joyce و Hunter. We will have a good winds and a quick voyage. باەکی باشمان دەبێت و هەروە گەشتەکەشمان خێرا بێت and no difficulty at all in finding the treasure و هەروە هیچ قورسێک نابینین لە دۆزنەوەی گەنجینەکەدا and more money than we can imagine و هەروەها زیاتر لەو بڕەپارەی کە ئێمە دەتوانین پێشبینی بکەین ئەیدۆزینەوە. دوایم قسە بریق و باقانە دکتۆراڵێ Tronwini, I will go with you, and I think Jim will too, but there's only one man I'm afraid of. سکوار من لەگەڵ تۆدا دێم و هەروە جیمش دەبین بەڵام تەنها یەک پیاو هەیەکەوە من لێ ئەترسێم. سکوار بە دەموچاوێکی نیگەرانەوتی And who's that؟ ئەو پیاوەکەیە؟ دکتۆر گوتی You, Toit, Squire, Tronwini, because you can't keep a secret. We are not the only men who know about this document. تی چونکە تۆ ناتوانین هێنی پارێزی ئێمە تاکە پیاو نین دەربارەی ئەم بەڵگەنامەیە مەبەستی ئەم نەخشەیە زانیاری بزانین. Those men who attacked the inn tonight are not far away. ئەو پیاوانی ئەم شەو هێرشیان کردە سەر میوانخانەکە زۆر دوور نین لێرە. I'm sure, and according to Jim, they want that money. من دڵنیام و هەروە بە پێی قسەکان جیمیش بێ ئەوان ئەو پارەیان دەوێت. We must be very careful until we are on our way. ئەبێ زۆر وریابین تا ئەکەوینە سەر ڕێگەی خۆمان. And we must not say a word about this map to anyone. و هەروەها نابێت بە هیچ جۆرێک هیچ وشەیەک بڵین دەربارەی ئەم نەخشەیە بە هیچ کەسێک. سکوار گوتی Livesey, you have a point. I will be as silent as a grave. Livesey بەڵێن پێدرم من هەروەکو گۆڕ بێدەنگ دەبم. تەواو قسەکەتم وەرگرت.